ئاماری شش مانگی سەرەتای ساڵی 2021 لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا هێمن بەهجەت بەڕێوەبەری ناحی ئاخجەلەر ئاماری ڕووداوەکانی سنوورەکە و ئەو کار و پرۆژە خزمەتگوزاریانەی خستە ڕوو کە لە ماوەی شەش مانگی ڕابردووی سەرەتای ئەم ساڵدا ئەنجام دراون. ناوبراوە ئاماژەی بەوە کرد لە شەش مانگی ڕابردوودا 51 پەڕاوی لێکۆڵینەوە لە بنکەی پۆلیسی ئاخجەلەر تۆمار کراون. لە کۆیە و 51 پەڕاوە 70 تۆمەتبار دەستگیر کراون. باسی لەوەش کرد لە شەش مانگی سەرەتای ئەم ساڵدا توانراوە بەبڕی 6 ملیارد دینار پرۆژەی خزمەتگوزاری لە سنوورەکەدا جێبەجێ بکرێت، کە دیارترین یان قیرتاوکردنی سێ ڕێگای سەرەکی ناحیەکەیە لە کۆی چوار ڕێگای سەرەکی ناحیەکە. لە ناو سەنتەری ناحیەکە ئێمە کۆڵانی بارهەڵگرەکانمان هەبووە، دوو گەڕەکی کەمان بە هەمان شێوە لە ئەو گەڕەکەیان لەسەر بڕیاری بەرز پارێزگاری سلێمانی کۆنکریت کرا، و دوو گەڕەکی کەمان کە بەڕێز وەزیری ئاوددانکردنەوە من لێرە سوپاسی یەکەم فەرمانی کرد کە لەسەر بودجێی وەزارەتەکەی ئەو بە نزیکەی 300 ملیۆن دینار ئەو دوو گەڕەکە قیرتاو کراون. کۆی بودجێی ئەو پارانی کە بۆ پرۆژەکانی سنووری ناحیە ئاخجەلەر تەرخان کراوە زۆربەیان ڕێگاوبان بوون کە نزیکەی 6 ملیارد دینار بووە، و سوپاسی خەڵکی ئاخجەلەکەم کە خۆگر بوون لەگەڵمان، و ئومێد دەکەم ئەم پرۆژانە ببێتە ماوەی سوودوەرگرتنی هاوڵاتیان و بتوانین لە ئایندە خزمەتی زیاتریان کەین. لە کۆی 58 گوندی سنووری ناحیەی ئاخجەلەر تا ئێستا نزیکەی 10 گوندیان تۆڕی کارەبای نیشتیمانیان نییە، سەبارەت بەدامیکردنی پرۆژە خزمەتگوزاریەکان بۆ گوندنشینان بە تایبەت ڕاکێشانی تۆڕی کارەبای نیشتیمانی بۆ ئەو گوندانەی کە تا ئێستا کارەبایان پێ نەگەیشتووە. بەڕێوەبەری ناحیەی ئاخجەلەر وتی دەرخستەی تەواویان بۆ ئەو گوندانە کردووە، ئاراستەی سەروی خۆیانیان کردووە، و بە ئومێدن لە ئایندەیەکی نزیکدا بتوانن کارەبای نیشتیمانی بگێنن بەو گوندانەی کە تا ئێستا بێکارەبان. دیارە ئێمە نزیکەی 10 گوندمان کارەبای نیشتیمانی نییە، بەشێک لەو گوندانە لە ئێستاە چۆڵن، چەند گوندێکیان ماڵی تایە و بەڵام لەبەرەوەی لە کاتی خۆی کە کارەبای نیشتیمانی گێنراوەتە سنوورەکە چۆڵ بوونە بۆ هۆکارە کارەبا نەگەنێتەوە. لە ئێستا ئێمە کەش و دەرخستە لەلایەن بەڕێوەبەری کارەبای چەمچماڵە بۆ تەواوی ئەو گوندانە کراوە، و ئێمە لە ماوەی پێشووە لەگەڵ بەڕێز بەڕێوەبەری کارەبای چەمچماڵە لەسەر خەت بووین، ناوەکانمان ناردوو، ئومێد دەکەین وەزارەتی کارەبا کاری لەسەر کاو بووی کارەبای نیشتیمانی بگا بۆ گوندانە. لە بەرواری حوتی تەموزی ساڵی 2015 هێمن بەهجەت حەسەن لە پشتی کۆمەڵی دادگەری کوردستان وەکو بەڕێوەبەری ناحیەی ئاخجەلەر دەست بەکار بوو. سەرەڕایەوەی لە کاتی دەست بەکاربوونی ناوبراودا قەیرانی دارایی باڵی بەسەر جومگەکانی حکوومەتدا کێشا بوو، بەڵام بە هەوڵ و ماندووبوونەکانی بەڕێوەبەری ناحیەی ئاخجەلەر توانراوە لە ماوەی شەش ساڵی دەست بەکاربوونیدا بە بڕی زیاتر لە 10 ملیارد دیناری عێراقی ڕۆژەی خزمەتگوزاری لە سەنتەری ناحیەکە و گوندەکانی جێبەجێ بکرێت. جەلال جەباری، کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی ئاخجەلەر.